بسم الله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. اللهم ارزقنا الإخلاص في القول والعمل، اللهم اهدنا إلى الصواب. برایان، دەرسی ڕابردوو گەشتینە أركان الصلاة بوو، گەشتینە أركان الصلاة وسننها وهيئاتها. فەرموویەتی وأركان الصلاة 18 ركنا. ڕوکن ئەگە بیرتان بێ باسی ڕوکنمان کردمان، ڕوکن چییە؟ ڕوکنتمان ما يلزم من عدمه العدم وكان جزءا من الشيء. یەکەم جزئێکە، شتێکە، بەشێکە لەو عەمەلەی ئەیکەی کە وتمان ڕوکن. بۆ نمونە سوجدە، سوجدە بەشێکە لە نوێژ، بەڵام ئەگە بیرتان بێ وتمان دەستنوێژ شەرتە لە دەرەوەی نوێژە. واتە ڕوکن بەشێک، یەکەم خاڵی بەشێکە لە نوێژ، و خاڵی دووهەم يلزم من عدمه العدم ويلزم من وجود الوجود ويلزم من عدمه العدم، يلزم من وجوده الوجود ويلزم من عدمه العدم. کە کاتێ وتمان ڕکوع، باس ڕکوعمان کرد، واتە ڕکوع لە نوێژاتا، و هەر نوێژێک ڕکوعی تێدا نەبێ چییە؟ بەتاڵە. يلزم من عدم الركوع عدم الصلاة. يعني کە وتمان ڕکوع، نوێژێک ڕکوعی تیا نەبوو، ئەو نوێژە چییە؟ ئەو نوێژە برایان بەتاڵە. ئیذن ئەمە یەکەم جار باسی چیمان کرد؟ باسی ئەرکان. وانییە؟ یەکەم ڕوکنی نوێژ النیەت، یەکەم ڕوکنی نوێژ النیە. ئەوەیش بە بەڵگەی چییە؟ ئەگە بیرتان بێ وتمان فەرموودەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، ئەوەی بخاری، ئیمامی بخاری کردوێتی یەکەم فەرموودە لە صحیحەکەیە، و ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ لە ئەربعینی نەوەویە کردوێتی یەکەم فەرموودە إنما الأعمال بالنيات. وتمان وإنما يفيد الحصر، يعني أي لا عمل إلا بنية. واتا نية ركن العمل، أجر نية وجود نبو أو عملتي باطلة، وأجر نيتكيش موافق عمل نبو. يعني بون منا كابرا صدقەیەکە کات، نیەتەکەی ئەوە نییە خێر بگەێنتە خەڵکی، نیەتی ئەوەیە خۆی دەربخات، ئەم عەمەلە بەتاڵە، هیچ پاداشتی ناگە ئەم کەسە. ئەمجا یەکەم خاڵی نوێژ، یەکەم ڕوکنی نوێژ چییە؟ نیەتە. ئەبێ فعلەن تو نیەتت وابێت نوێژ بۆ خوای گەورە بکەی، ئەم نوێژەت خالیسەن مخلیسەن بۆ خوای گەورە بێت، و نیەتتش ئەوە بێ ئەم کارە ئەیکەی کە نوێژ بێ، شتێکی تر نەبێ، وەرزش نەبێ، پشتەقانینی خۆت نەبێ، ئەوە نەبێ شتێ بخوێنیتەوە و نەزانی خۆت چیەکەی و چی ناکەی. طبعا لە مەزهەبی شافعی ڕەحمەتی خوای بڵێ وقصد الشيء مقترنا بفعله ومحلها القلب. محل نیەت کوێیە؟ دڵ. ئەو مەزهەبی ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێبێت. ئەمما ئەوەی لە کەلامی محەقیقین هاتووەتەوە، یەکێک وەکو ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێبێ ئەڵێ ئەبێ بە زمانیش بڵێ، باسمان کرد جارێکی دیکە، ئەمە بەڵگەی لەسەر نییە، یعنی اجتهادێکیان کردووە وەکو ئەوەی کە کردەوەکە تەئکیدی بکەن، ئەو کردەوەی تەئکید کەن، بەڵام بەڵگەی لەسەر نییە برایان. فإن كانت الصلاة فرضا وجب نية الفرضية وقصد فعلها وتعيينها من صبح أو ظهر. ئەگەر نوێژەکەت فەرز بوو، یەکەم ئەبێت تۆ نیەتی فەرزت هەبێ لە دڵتا. یعنی کاتێ دێی بۆ نوێژی بەیانی، دوو ڕکات نوێژ بەیانیت هەیە و دوو ڕکاتیش سوننەتت هەیە پێش نوێژ بەیانی، وانییە؟ ئەبێ دڵت لە دڵی خۆتا ئەوەت یەکلا کردو بێتەوە ئەمە کام نوێژە، نوێژی سوننەتەکە یا نوێژی فەرزەکەیە. لە دڵی خۆتە ئەمە نوێژی فەرزە، ئەبێ نیەتی فەرزی بۆ بێنی، نوێژی سوننەتە نیەتی سوننەتی لێ بێنی. واتە لە دڵی خۆتەوە، نەکەمە بە زمان بڵێن نیەتم ئەوەیە دوو ڕکات نوێژی بەیانی فەرزی ئەم ئەدای ئەکەم، ئەو هەرا هۆسێکی ئەو ترێتانی. أو كانت الصلاة نفلا ذات وقت كراتبة أو ذات سبب كاستسقاء. يعني نیەتەکەت ئەوە بێت ئەم نوێژە نوێژی ڕاتیبەیە، ئەگەر سوننەت بوو نوێژی ڕاتیبەیە کە بۆ نمونە دوو ڕکاتی پاش نیوەڕۆیە یا دوو ڕکات نوێژی ئیستیسقایە، هەردووکی ئەکرێت لە هەمان کاتا بکرێت، وانییە؟ کە لە هەمان کاتا بکرێت ئەبێ لە دڵی خۆتە یەکلای بکەیتەوە بە نیەتەکەت ئەمە نیەت چییە. ئەمجا برایان خاڵی دووەم. والقیام مع القدرە والقیام مع القدرە یعنی نوێژ بە پێوە بکەی بەڵام چی بە چی مەرجێک؟ بەو مەرجەی تاقەت و توانات هەبێت یعنی مع القدرە بە گوێرەی توانای خۆت یعنی بە گوێرەی توانات. لەمەش لە بابی چیە لا یکلف اللە نفسا الا وسعها خوای گەورە داوات لە هیچ نەفسێ ناکات ئیلا بە گوێرەی توانای خۆی نەبێت. یان قاعیدەیەکی ئوسولیمان هەیە لا تکلیف الا بمقدور لا تکلیف هیچ عەبدێک مکلف نییە ئیلا بە کارێک کە بتوانێ ئەنجامی بدات. و ئایەتێکی خوای گەورە فەرمی فاتقوا اللە ما استطعتم تەقوای خوای گەورە بە گوێرەی چی بکەن؟ بە گوێرەی توانای خۆتان. تواناتان ئەوەیە بە پێوە نوێژ بکەن، واجبە، ڕوکنە، ڕوکنە لەسەر ئینسان بە پێوە نوێژ بکات. بەڵام چی ئەی ئەگەر کەسێک نەیتوانی لەبەر نەخۆشییەک، لەبەر عوزرێک، لەبەر ترسێک. بۆ نمونە جار وا هەیە لە شوێنێکە کەسێک ترسە ناتوانێت بە پێوە بوەستێت و کاتی نوێژیش هاتووە. ئەگەر بە پێوە بوەستێ ئیحتیمالە بکوژرێ، ئیحتیمالە شوێنێکی بەر شتێ بکەوێت، خاستەن ئەوانەی کە لە جەنگا ڕووئەدات یان لەو حاڵەتانە ڕووئەدات، ئەو کاتە ئەتوانێ بە چی؟ بە دانیشتنەوە نوێژ بکات. کە فەرز بوو قیام مع القدرە ڕوکنە، بەڵام ئەگەر کەسێک عوزری هەبوو، عوزری هەبوو ئەتوانێ بە دانیشتنەوە، بە پاڵکەوتنەوە نوێژ بکات، بەڵام ئەجرەکەی ئایا جیاوازە یا جیاواز نییە؟ لە فەرزا، لە فەرزا بۆ مەعزور ئەجری کاملە. ئەگەر کەسێک عوزری هەبووبێت بە دانیشتنەوە نوێژ بکات، بە پێوە نوێژ نەکات، عوزری هەبێت کە ئەنەما بە پێوە نوێژی کردووە. بەڵام کەسێک عوزری نەبێت یان خۆی بخەڵەتێنێت، وەڵا من نەخۆشم، خۆشی نەخۆش نییە، هەر بێت تەمەڵە، کوردی خۆمان ئەڵێ لەبەر تەمەڵی بە دانیشتنەوە نوێژەکە، ئەوە نوێژەکەی بەتاڵە. خۆی نەخەڵەتێنێ و پرسیار لە مامۆستایش نەکا، نەفسی خۆی ئەزانێت. بزانم ئەو نوێژە وا ئەیکات توانای هەیە بە پێوە ئەنجامی دا توانای نییە؟ ئەگەر توانای هەبوو لە نوێژی فەرزا، باس نوێژی فەرزەکەین برایان، لە نوێژی فەرزا ئەگەر توانای هەبوو بە پێوە نوێژی کرد، ئەو بە دانیشتنەوە نوێژی کرد، ئەو نوێژەی بەتاڵە. ئەمجا برا تەکبیرەت الإحرام، تەکبیرەت الإحرام چییە؟ طبعا ئەمە بەڵگەی چییە لەسەر قیام مع القدرە؟ فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم صلی قائما صلی قائما فإن لم تستطع فقاعدا فإن لم تستطع فعلى جنب. بە پێوە نوێژکە ئەگەر نەتوانی بە دانیشتنەوە، ئەگەر هەر نەتوانی ئەو ڕابکشێ تا دروستە ئەو کاتە بە ئینیشۆ بێت. بەڵام بەرەوچەمان تەکبیرەت الإحرام ئەی القیام فی النافلە، ئەی کەسێک شەو نوێژەکات قیام لە حەقیا ڕوکنە، واجبە، سوننەتە، چییە؟ قیام لە حەقیا ئەم کەسە ئەوەی شەو نوێژەکات بە پێوە نوێژکردن سوننەتە، واتە ئەگەر بە دانیشتن شەو نوێژ بکات عوزرشی نەبێ، هیچ عوزرێکی نەبێت، ئەوەی عوزری هەبێت ئەجری کاملە، ئەوەی عوزری هەبێت ئەجری کاملە، بەڵام ئەوەی عوزری نەبێت بۆ نمونە شەو نوێژەکات ئەو شەو نوێژە بە دانیشتنە و بەبێ عوزر ئەجری ئەگا، بەڵام 50%. من صلى قائما فهو أفضل، پێغەمبەری خوا صلى الله عليه وسلم فەرموویەتی من صلى قائما فهو أفضل ومن صلى قاعدا فله نصف أجر القائم، نیوە 50%ی بە دانیشتنەوە بەرەکەوێت. باشە من صلى نائما بە ڕاکشاویەوە بە پاڵکەوتنەوە، نائما قصدی ئەوە مضطجعا نەک یعنی خەوتو بێت، ئەوە چونکە منطق قبولی ناکە کەسێ خەوتو بێت و کەسێ نوێژ بکە لامان کاتە. من صلى نائما فله نصف أجر القاعد، واتا 25%ی ئەجرەکەی بەرەکەوێت، چوارێکی ئەجرەکەی بەرەکەوێت. بە پێوە نافلە کاملە، بە دانیشتنەوە نیوە، بە ڕاکشانەوە ڕبعێک. ئەمە نوێژی چی؟ نوێژی سوننەت، نوێژی نافلە. ئەمانە بالقيام باب قيام. ئەم جادمەوە تەکبیرەت الإحرامی، تەکبیرەتی ئیحرام ڕوکنە. تەکبیرەتی ئیحرام ئێمە ئەڵێن الله ئەکبەر، وانییە؟ زۆر جار خەڵکی وازانیەت ئەم دەست بەرزەوکردنەش لە خودی تەکبیرەیە، خۆ ئێمە لە خودی تەکبیرە نییە، تەکبیرە دەمە، بە دەم الله ئەکبەر، بە دەم الله ئەکبەر. یعنی ئەگەر کەسێک ئاوها بڵێ الله ئەکبەر، ئەو الله ئەکبەری ئەنجام داوە، بەڵام مخالفەی لە جێگای ترێ. ئایا لە دەست سایسە دێنە باسی دەستیش بزانم حکومەکەی چییە. کەوتی الله ئەکبەر، ئەبێ الله ئەکبەر ئەمە ڕوکنە، ئەم الله ئەکبەر یەکەم الله ئەکبەر کە لە نوێژە ئەیکەی ئەمە ڕوکنە، ئەگەر نەیکەی لەبیرت بچێت نەیکەی نوێژەکە چییە؟. نوێژەکەت بەتاڵە. بە بەڵگەی بە بەڵگەی پێغەمبەری خوا صلی الله علیه و فەرموویەتی اذا قمت الى الصلاة فكبر، یعنی ئەگەر هەستای بۆ نوێژکردن، ئەگەر ڕاوەستای بۆ نوێژکردن، نوێژ دەست پێ بکەیتەوە ئەبێ بڵێ الله اکبر فكبر. ئەوجا چی؟ فەرموودەیەکی تر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی مفتاح الصلاة الطهور، کلیلی نوێژ دەست نوێژە. ئەو دەرگایە چۆن هەتاکو کلیلەکەی نەکەیتەوە نایتە ناو مزگەوتەکەوە، هەتاکو دەست نوێژ نەکەیت و نایتە ناو نوێژەوە، دەست نوێژ دەرگاکەیەتی. وتحريمها يعني چی؟ يعني کە هەموو شتێکت لێ قەدەغە بێت و حرام بێت غەیری نوێژ چییە؟ الله أكبر التكبير. وتحليلها التسليم، تحليلها التسليم يعني صلاة دانەوە، ئیتر لە پاش سڵاو دانەوە هەموو شتێکت بۆ حەڵاڵە بێت، واتە ئەوانەی لە ناو نوێژە لێت حرام کراوە لە قسەکردنە، نانخواردنە، حرەکەکردنە، ئەمانەی کە لێت حرام بوو بە تەکبیر، ئەو کاتە لەسەرت حەڵاڵە بێ بەچی؟ بە تەسلیم کە سڵاوت دایەوە لە نوێژەکەتە. ئەمجا وتمان وتكبيرة الإحرام ركن برايان. باشا من عجز عن النطق بها بالعربية ترجم بأي لغة شاء. يعني طبعا ئەگەر کەسێک نەیتوانی بە زمانی عەرەبی بڵێ الله أكبر، يعني ئێمە تقریبا بۆ ئێمەیە سنوورمان لەگەڵ عەرەبە تێکەڵاوین و تێکەڵین و سنوورمان یەکە، زۆر بە ئاسانی فێرەبین. بەڵام قەومانێک هەن زۆر لە عەرەبەوە دوورن و هەشن، يعني ئەسڵەن تازە ئیسلامیان پێگەیشتووە، ئەمە نازانێ بڵێ الله أكبر، ئەبێ چی بکات؟ خۆ نابێت و ئەمڕۆ ئیسلام وتی أشهد أن لا إله إلا الله، ئەبێ ڕاستەوخۆ نوێژ بکات. ئەم جۆرە کەسانە چی بکەن؟ يعني بیکەن چۆن چۆنی الله أكبر بکەن. ئەڵێ ومن عجز عن النطق بها بالعربية ترجم بأي لغة شاء، بە زمانەکەی خۆی هەتا ئەوەندەی فێرە بێ کە فێر بوویتر ئەم زمانەی خۆی لێ حرامە بێ لە نوێژە. أوجا فلا يصح فيتعين على القادر بها بأن يقول الله أكبر، فلا يصح الرحمن أكبر، يعني بۆ ئەو کەسەی ئەتوانێ على القادر النطق به بها، هەر کەسێک توانای هەبێت لەفظەکان و شەکان بەکاربێنێت نابێ بڵێ الرحمن أكبر، بەڵێ الرحمن ناو خوای گەورەیە، بەڵام پێغەمبەری خوا صلی الله عليه وسلم الله أكبر داناوە، توش ئەبێ الله أكبر بەکاربێنی. ولا يصح تقديم الخبر على المبتدأ، يعني بڵێ أكبر الله ئەمەش نابێت، ئەمە الله أكبر مبتدأ وخبره، نابێ پاش و پێشی بکەی. بەڵام وتمان هەر کەسێک توانای نەبوو لەبەر زمانی کە زمانی عەرەبی نەزانی ئەتوانێ بە زمانەکەی خۆی بڵێتی هەتا ئەوەندەی خۆی فێرەکات کە خۆی فێر کرد، یعنی واجبە لەسەری خۆشی فێر بکات، نەک بڵێ من زمانەکەم من عەرەبی نازانم و هەوڵ نادەم خۆم فێرکەم، ئەبێ خۆی فێرکات. ويجب قرن النية بالتكبير، ئەوجا نیەتەکەی دڵت ئەبێ ئەو دەقەی کە ئەڵێ الله أكبر نیەت لە دڵتە ئامادە بێت، ئامادە بێت لە دڵتا کە تو نیەتت چییە لەم الله أكبرە، نیەتت نوێژە یا غەیری نوێژە، ئەبێ ئامادە بێت. ئەمە خاڵی سێیەم وتمان چی؟ تكبيرة الإحرام. أمجا وقراءة الفاتحة، قراءة الفاتحة وبسم الله الرحمن الرحيم آية منها. بلا قراءة الفاتحة، فاتحة إمام الشافعي رحمة خوای لێ بێ ئەڵێ ڕوکنە فاتحة، يعني کەسێک فاتحة نەخوێنێت، طبعا هەموو جار ئەڵێن کەسێک نەخوێنێت للقادر ئەوەی توانای هەیە، يعني ئەگەر کەسێک توانای نەبوو حکمەکەی جیاوازە. ئەلێرە سوورەتی فاتحة ڕوکنە لەلای ئیمامی شافعی، واتە هەر کەسێک سوورەتی فاتحة نەخوێنێت لە نوێژە، نوێژەکەی چییە؟ بەتاڵە. بە بەڵگەی چی؟ بە بەڵگەی فەرموودەیەکی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب، لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب. ئەو کەسەی کە فاتحە ناخوێنێت ئەوە نوێژی بۆ نانووسرێت، نوێژی بۆ نییە. بەڵام ئێستا دین خلافی زانایانیش لەسەر ئەم لایە چییە، ئەم لا صلاتە. ئەو جایان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی من صلى صلاة بغير فاتحة الكتاب فهي خداج. خداج، خداج يعني چی؟ هەر کەسێک نوێژێ بکات بەبێ فاتحە، بەبێ ئەوی سوورەتی فاتحە بخوێنێت، نوێژەکەی نوقسانە. نوقسانە، نوقسانە، سێ جار پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموویەتی نوقسانە. و بەڵگەکان تر دیکە زۆر زۆرن، یعنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خۆی هەموو جارێ سورەتی فاتیحەی خوێندووە و یەک جار نەهاتووە لە سەلەفەوە بیگێڕنەوە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەرنوێژێکی کردبێت و فاتیحای نەخوێندبێت. ئەمجا فەرموویەتی، صلوا کما رأیتمونی اصلی، ئێوەش بەو شێوازە نوێژ کەن وا منتان بینی نوێژم کرد. ئێمە پێغەمبەری خوامان نەبینی صلی اللە علیە وسلم، بەڵام وردنا الخبر سمعا و کتابة، یعنی خەبەری پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، بەڵێ ئێمە کاتێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموویەتی کما چۆن منتان بینی، ئێمە نەک یعنی کەسێک بێ وەڵا ئێمە پێغەمبەری خوامان نەبینی صلی اللە علیە وسلم و نازانین چۆنە، ئەویش وتێتی ئاها بەو شێوازە کە منتان بینی، المقصود هنا کما وصلکم الخبر، ئەوەی بە چاو خۆی بینی بەو شێوازە نوێژ بکات، و هەر کەسێ خەبەری پێ گەیشت شێوازی نوێژی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خەبەرێکی صحیح فەرموودەیەکی صحیح لەسەر ئەو فەرموودەیە نوێژ بکات، و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فاتیحای تەرک نەکردووە، بۆیە ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی چی کە ئەم نوێژە چییە؟ کە فاتیحە ڕوکنە. ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێت ئەڵێ چی؟ ئەڵێ فاتیحە ڕوکن نییە، فاتیحە مستحبە. بە بەڵگەی چی ئەڵێ؟ ئەڵێ خوای گەورە فەرموویەتی فاقرأوا ما تيسر من القرآن، ئەمە ئەم ئایەتە فاقرأوا ما تيسر من القرآن، ئەڵێ خوای گەورە فەرموویەتی کام شت لەسەرتان ئاسانە لە قورئانە بیخوێننەوە. بەڵام یعنی ئەبو حەنیفە ئەڵێ دروستە یعنی کەسێک ئایەتێکی دیکە بخوێنێ غەیری فاتیحە، یەک ئایەت بخوێنێت پێوترێ ما تيسر من القرآن دروستە. بەڵام ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێ چی؟ ئەڵێ فاقرأوا ما تيسر من القرآن سێ وڵامی لەسەرە، سێ جوابی لەسەرە. جوابی یەکەم هذا مجمل مبين بالفاتحة، مجمل مبین بالفاتحە یەعنی خوای گەورە فەرموویەتی اقرأوا ما تيسر من القرآن ئایەتێکی ئیجمالە بە مجملی، چۆن بە کەسێک ئەڵێ نوێژ بکە دوایی لە شوێنێک تر پێ ئەڵێ نوێژی بەیانی بکە، ئیسە فەرمووی فاقرأوا ما تيسر من القرآن ئەڵێ بە بەڵگەی سوننەت و وەزیفەتی سوننەت بەرامبەر قورئان چییە؟ وەزیفەتی سوننەت وەزیفەتەکانی زۆرن، یا اما انها یبین المجمل و اما انه یقید المطلق واما انها یفسر المبهم او یأتی للتأکید. وەزیفەتی سوننەت زۆرە. ئەڵێ سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەم فەرموودانەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باسی کردووە، لا صلاة لمن لم یقرأ بفاتحة الكتاب، اقرأوا بأم الكتاب، من لم یقرأ بأم الكتاب فکذا وکذا. ئەڵێ ئەمانە چین؟ ئەمانە ئەوەی قەول یەکەم مجملە، ئەمە ڕوونیەکاتە، ئەو مجملە ڕوونەکاتەوە. یەعنی مەبەستی خوای گەورە فاقرأوا ما تيسر من القرآن یەعنی فاقرأوا الفاتحة بە بەڵگەی فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەو مطلق مقید بالفاتحة، ئەو ئەم نص فاقرأوا ما تيسر من القرآن نصێکی مطلقە، قورئان فەرموودەی پێغەمبەری خوا تەقییدی کردووە بە فاتیحە، ئەو مبهم مفسر بالفاتحە، مبهم یەعنی شتێکی نادیار، یەعنی خوای گەورە فەرموویەتی فاقرأوا ما تيسر من القرآن، نەویتە کام سوڕەت کام ئایەت کام شت. ئەم سوڕەتی فاتیحەی کە بە بەڵگەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هاتووە ئەمە مفسرە تەفسیرە بۆ ئەو مبهەمەی کە باسی کردووە. بۆیە برایان ئەمجا چی؟ سورەتی فاتیحە و قەولی ڕاجح چییە؟ ڕوکنە برایان، قەولی شافعی معتەبەڕە لێرە. ئێمە چەند جاش دووبارەمان کردوتەوە ئێمە بە نسبەتی ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێت هەر یەک لەم عالمانە تاجن لەسەر سەرمان، بەڵام ئێمە ئەوە با بزانین فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە پێش هەموو فەرموودەکانەوەتە. هەر عالمێک هەرچەندە بەڕێز بێ، هەرچەنە بە قەدر بێ لامان، هەرچەنە خۆشەویست بێ لامان، ئەبێ فەرموودەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ئەو خۆشەویستتر بێ لامان، چونکە ئەسڵ پێغەمبەر خوا صلی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و ئەوان تەبعن و ئێمەش نحن تەبعن لهما، ئێمەش تەبعین بۆ ئەوان. ئێمە نابێت وەکو هەندێ لە ئەهلی بیدع ئەڵێ من مادام قەولی شافعی هەیە تر بەرناکەمە لای هیچ کەسێکی تر، نا برام نابێت، ئەبێ بگەڕێین بزانم بەڵگەی کێ بەقەوتە. ڕێز و حورمەتمان بۆ هەموویان هەیە، بەڵگەی کێ بەقەوەت بوو ئێمە ئەوە پەیڕەوەکەین، بەڵگەی زەعیف بوو. ان شاء الله ئەوان مەئجورن لای خوای گەورە و ئێمەش بەدوای بەڵگە زەعیفەکەیان ناکەوین. و لێرە بۆیە برایان قولی قولی شافعی ڕەحمەتی خوای لێبێ فاتحە ڕوکنە و بسم الله الرحمن الرحیم آیة منها. و ئەڵێ بسم الله الرحمن الرحیمش ئایەتێکە لە فاتحە. بزان بۆچی ئەڵێ؟ ئەڵێ ومن أسقط من الفاتحة حرفا أو تشديدا أو أبدل حرفا منها بحرف لم تصح قراءته ولا صلاته إن تعمد. إن تعمد. أم خاتب نجر أم تعم إن تعمد. إن تعمد. واتە برایان هەر کەسێ بەرنوێژی خەڵکی ئەکات یان خۆی یان خۆی بەرنوێژی بۆ خۆی ئەکات ئەگەر حەرفێک لە حەرفی فاتیحە لەسەر مەزهەبی ئیمامی شافعی بە ئەوەی کە بزانێت و عەمدەن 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 حەرفێ تەرک بدات ئەو نوێژەی بەتاڵە. یەعنی ئیاکە على النبر ئیاکە على النبرە وانیە؟ ئەگەر بە بدون شەدە بیخوێنتەوە بەبێ شەدە بیخوێنتەوە بڵێ ئیاکە ئیاکە ئەوە حەرفێکی کەوان چونکە ئەو یا خۆی دوو یا ئەو یا مشەدەدە بریتیە لە دوو یا کە بریتی بوو لە دوو یا یەکێ یاێکت سڕیەوە واتە حەرفێکت کەم کرد لە فاتیحە حەرفێکت لە فاتیحە کەم کرد چیە بێت؟ نوێژەکەت بەتاڵە. بەڵام برایم بۆ کێمە؟ ئەمە للقادر وللمتعمد. یعنی کەسێک توانای هەبێت یعنی جار وایە خەڵکێک بۆ نمونە حەرفی ئەکەوێنێ بەس خۆی توانای نییە. ها اختیاران خۆمان ئەڵێن وەلە الضالین نا نییە ئەڵێن ئەوە بۆ ئەوە خەلەلیان هەیە ناتوان فێر نەبوونە. ئێمە خۆ نابێ بۆ بێن بۆ اختیار بڵێن کاکە نوێژەکەت بەتاڵە بۆ ئەمە عاجزە بە فێر بکرێت. بەڵام قادر هەر کەسێ توانای هەبوو حرفێک يعني وأبدل حرفا مكان حرف قرأ ولا الضالين بماذا؟ ولا الضالين. وانيا فرق بين الضاد والضال. وانيا ضاء أمدو أن أقبي قوريت أو أقر بو كسك مقتدر ومتعمد أقر بي قوريت أو نيرجكي چي بيت؟ بطالة بيت. للطرفة ابن الجوزي باس بشككات رحمة إخواني لبيه. ڕێ کابرایەکە بوو بەرنوێژی خەڵکیە کرد ئەید لە نوێژەکەیە ئەید وەلا ضالین زمانی دەرەکە دەشتەوە یعنی حرفی ضا. ئەوید کابرایش لە دوایە بوو زۆر لە قیراءاتە هینی هەبوو یعنی قیراءاتی هەبوو و خۆشی زۆر متەشەدد بوو. وتی لە دوای وتی وەلا الضالین بۆی چاک کردەوە. وتی ئەویش هەر وتی وەلا الضالین ئەویش هەر وتی وەلا الضالین بۆی چاک کردەوە هەر ئیسفادەی نەبوو. لە ئەخیرە یەک لە قەیدا بەبان پشت کابرایە لە ناو نوێژەکەیە. کابرا وتی ئاخ ظهری بەچی بەضات یە خۆی ظهر بەضاء اختطاء. ئەوتی ئاخ چی؟ ئاخ ظهری. ئەڵێ فەرمووی وتی پێی يا أحمق اجعل ضاد ظهرك في ضاء صلاتك وضاء صلاتك في ظهرك. وتی بیگۆڕە بۆچی بۆ پشتت ئەڵێ ئاخ ظهری بۆ نوێژەکەت ئەڵێ ولا الضالين. ها أما ابن الجوزي رحمة الله عليه لكتاب أخبار الحمقى والمغفلين باسيكات. أو جابران مهم ئەوە چی بکەینەمە حرفەکان وەکو خۆی بدەین بەتایبەت فاتحة بەتایبەت فاتحة. ئەڵێ وإلا وجب عليه إعادة القراءة ويجب ترتيبها. أمدتي بأن يقرأ آياتها على نظمها المعروف ويجب أيضا موالاتها. موالاة يعني شرطك ترتيب موالاة. أمجا فإن تخلل الذكر بين موالاتها قطعها. أجا كسك ذكر يبكات بيني آية كانوا أو شيء بيت أو نيوجي بريوا. أمجا بلقى لسر شي بلقى لسر آية بس بسم الله بسم الله لسر يعني بسم الله بسم الله الرحمن الرحيم. يعني أجر كسك نيخوانيت نيوجاكي چییە؟ ئەی ئێمە زۆر جا ئیمامەکانمان نەبینین نایخوێنن بە الحەمدلله دەست پێکەن. ئایا ئەمە حوکمی چییە؟ لە مەزهەبی ئەبوو حەنیفە ئەڵێ بسم الله مستحەبە، واتە ئەگەر کەسێک نەیخوێنێت هیچی لەسەر نییە. بەڵام شافعی ئەڵێ ڕوکنە. ئیمامەکانمانیش کاتێ نایخوێنن لە نوێژەکانە ئەوە معنای ئەوە نییە نایخوێن برایان، ئەوە ئەوانەی خوێنن بەڵام سڕەن، یعنی بسم الله بە سڕە خوێنێ، باقیەکەی بە چیە خوێنێت؟ بە جەهرە خوێنێت. ئەم جەهرە خۆی یعنی لە مەزهەبی شافعی ڕەحمەتی خوای لێبێت ئەڵێ بسم اللهکەیش بە جەهرە خوێنرێت. یعنی لە مەزهەبی ئیمامی شافعیە ئەڵێ بسم اللهکە و کامل فاتحاکە بە جەهرە خوێنێت. بەڵام ئاسەوارێکی زۆر هاتووە لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە. كان يبدأ بالحمد لله يعني بحمد الله يجهر بحمد الله ويسر بسم الله. بسم الله إصرارك الإصرار في البسملة والجهر في بقيتها. ئەمجا أم سلمة رحمة خوای لێ أن النبي صلى الله عليه وسلم عد بسم الله الرحمن الرحيم آية. يعني پێغەمبەری خوا صلى الله عليه وسلم بسم الله الرحمن الرحيم بە ئایەتێک داناوە. أم سلمة ئەیگێڕێتەوە واتە ئەمە نەصێکە صەریحێکە چییە؟ کە بسم الله الرحمن الرحيم بەشێکە لە سوورەتی فاتحە. ئەوجا فەرموودەیەکی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم إذا قرأتم الحمد لله فاقرؤوا. فەرموودەیەکی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم إذا قرأتم الحمد لله فاقرأوا بسم الله الرحمن الرحيم. أمره وانية فإنها أم الكتاب والسبع المثاني وبسم الله الرحمن الرحيم إحدى آياتها. يعني ئەمە نەصێکی تەواو پاکەرەوەیە زۆر صەریحە. فەرموویەتی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم ئەگەر فاتحەتان خوێند بسم الله الرحمن الرحيم بخوێنن. ئەمە خاڵی یەکەم. و ئەوجا چی فەرمووە؟ فەرموویەتی بسم الله الرحمن الرحيم ئایەتێکە لە فاتحە بە نەص وتێتی بسم الله الرحمن الرحيم ئایەتێکە لە چی؟ لە فاتحە. برایان ئەمە بەڵگەیەکی دیکە. و بەڵگەیەکی تر قال تعالى ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم. ها سبعا من المثاني حوت آية. ئێمە ئەگەر بەس بسم الله لا بدەین شەش ئایەتە مێنە برایان. وانیە سبعا من المثاني سورة فاتحاية سبع آية حوت آية. إيه بسم الله لا بدا يعني كوت ما مستحب ناخوێنرێ واتە شەش ئایەت حساب کرێت. وانیە إذن ئەمانە برایان ئەمانە بەڵگەن لەسەر ئەوەی چی؟ بسم الله بەشێکە لە فاتحە و بسم الله واجبە ڕوکنە نابێت تەرک بدرێت. بەڵام بەڵگەی ئەبو حەنیفە یەکی لە بەڵگانی وتی ئەڵێ عدم جهر النبي صلى الله عليه وسلم بالبسملة. ئەڵێ کاتێ پێغەمبەری خوا صلى الله عليه وسلم سورەتی فاتحەی خوێندووە نەمان 20 پێغەمبەری خوا بخوێنێت. و عولەمان جوابیان چی ئەڵێن؟ عدم الجهر لا يلزم منه عدم الوجود. يعني مەرج نییە ئەگەر پێغەمبەری خوا صلى الله عليه وسلم دەنگی تیا بەرزەوە نەکرد معنەواتە وجودی نییە. ئەمە عدم الجهر لا يلزم منه عدم الوجود. يعني هەر کاتێ پێغەمبەری خوا صلى الله عليه وسلم لە شوێنێکا دەنگی بەرزەوە نەکرد معنای ئەوە نییە ئەو شتە هەر نییە، بەڵام بەڵگەی لەسەر ئەوەی لەم شوێنە دەنگ بەرزەوە ناکرێت. ئەوجا بەڵگەیەکی دیکە ئەڵێ فەرموودێکی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم فەرموویەتی قسمت الصلاة بيني وبين عبدي نصفين. ئەم فەرموودەی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم ولعبدي ما سأل. ئەڵێ من فاتحە کردە دوو کەتەوە خوای گەورە فەرموویەتی کەرتێکی بەشێکی نیوەی وصف و ثناء خوای گەورە الحمد لله رب العالمين الرحمن الرحيم وانيا ما نقشت وصف ثناء خواي قورته. أمجا بشي دوهم متعلقة بعبده إياك نعبد وإياك نستعين اهدنا داواكي دعاكي. أم بشي دوما أبيت أما لعبدي بو عبدك خواي قوريه. ئەگەر ئێمە بیکەینە دوو کەرتەوە سێ بە سێ دەرەچێ و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە باس ئەم فەرموودەی کرد باس بەسمەلەی نەکرد بەس باس الحمد لله رب العالمین دەستی پێ کرد. بەڵام برایان ئەمانە هەمووی بەڵگەکانیان لاوازە بە قەوەت نییە بگاتە بەڵگەی ئیمامی شافعیە ڕەحمەتی خوای لێبێت. ئەمجا برایان ومن جهل الفاتحة يعني كسك أو تعذرت عليه لعدم معلم مثلا وأحسن غيرها من القرآن. كسك لشوينك قرآنك زوري لبركرت قرآنك زوري خويندوا وفيري قرآنك زور بو بەڵام فاتحای نەخوێندەوە نەخوێندیەوە و نەفێری بوو نەتوانینی کات. ئەم کەسە چی بکات؟ یعنی ئەڵێ وجب عليه چی؟ سبع آيات متوالية عوضا عن الفاتحة أو متفرقة. يعني هەر کەسێک ئەگەر فاتحای نەخوێند نەیتوانی بخوێنتەوە حەوت ئایەتی دیکە ئەخوێنێت. هەر سوڕەتێک بێت، هەر مەجموعەتێکی ئایەت بێ، حەوت دیکەتی ئایەتی متەوالی بەسەر یەکا ئەخوێنێتەوە لە جێی فاتیحە. فإن عجز عن القرآن أتى بذكر بدلا عنها. ئەگەر کەسێک هەر قورئانی لەبەر نەبوو، هیچ قورئانی لەبەر نەبوو، یەک حادیسەیەکی زۆر غەریب مامۆستا ڕەمەضان خوا عەفوی کە بۆمان باس کرد. وتی چوین بۆ نوێژێک جارێکیان بۆ لادێ، وتی ئێمەش مەجموعەیەک بووین هەموومان مەلا بووین، وتی لەوێ پیاوێک چووە پێشەوە لە بەرنوێژی کرد، بەر نوێژ مەغریب بوومان کرد، وتی هەر وەختێکم زانی اللە اکبری خوێند و دوای فاتیحە فەرموودەیەکی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم انما الاعمال بالنیات وەک قورئانی خوێندەوە، وتی ئێمەش وتمان سبحان اللە، هەر وتمان سبحان اللە، هەر ڕۆشت، هەر دووبارەی کرد و هەر ڕۆشت. وتی دوایی تەواو بووین وتمان پێی کاکە تو ئەمە فەرموودەیە ئەمە حەدیسە ئەمە قورئان نییە تۆ خوێنیتەوە بۆ ئێمە. وتی وەڵام جا من چوزانم وەڵا 10 ساڵە ئەمە بۆ خەڵکی ئەخوێنم 10 ساڵە انما الاعمال بالنیات ئەخوێنێ بە نیەتی قورئان ئەخوێنێ. ئەنجا غەریب نەبێ لاتان کەسێک ئەگەر غەیری قورئان خوێند لە شوێنێکا وای زانی بێ قورئانە، یعنی حەوادیس زۆر ڕووی داوە. بەڵام چییە ئەگەر کەسێک فاتحای لەبەر نەبوو حەوت ئایەت دیکە خوێنێ فإن عجز عن القرآن أتى أتى بذكر بدلا عنها بحيث لا ينقص عن حروفها عن حروفها. بەو بەڵگەی مەسەن بۆ نمونە فاتیحە بۆ بڵێن 150 پیتە، بڕۆ ئەوەندە ذکر بخوێنێ بەقەدەر ئەو 150 پیتە بێت بۆ کەسەی کە هیچ نازانێت کە توانای نییە. فإن لم يحسن قرآنا ولا ذكرا وقف قدر الفاتحة. ئەگەر هەر نەیزانی قورئان بخوێنێت، هەر نەیزانی هیچ، نە فاتیحە نە قورئان نە ذکر، هیچی نەزانی، زەمەن زەمەن بەقەدەر ئەوەنەی کە کەسێک سوڕەتی فاتیحە ئەخوێنێت ئەوەندە بوەستێت، ئەوجا تەواو ڕکوع خۆی بکات. واتە هەر کەسێک توانای نەبوو، عەجزی هەبوو، ئەم کەسە چییە واجبە لەسەری؟ یەکەم پاش فاتیحە حەوت ئایەت بخوێنێت، ئەگەر نەبوو بە قەدەر پیتەکانی زکر بخوێنێ، ئەگەر هەر نەبوو هەر ڕاوەستێ و هیچ نەکات. ئەمجا والخامس الركوع وأقل فرضه لقائم قادر على الركوع معتدل الخلقة سليم يديه وركبتيه أن ينحني بغير انخناس قدر بلوغ راحتيه ركبتيه. ركوع ئەڵێ چی؟ یعنی کەمترین شت ڕکوع کە داوات لێ بکرێت بۆ کەسێکی نەخۆش نەبێت و شوێنی نەشکا بێت و یعنی عوزرێکی نەبێت، ئەبێ بە قەدەر ئەوەنەی کە هەردوو دەستی بگاتە ئەژنۆی بەتەواوەتی من غیر انخناس، بەبێ ئەوە سەری ئاوا زۆر زیاد شۆڕۆ بکات و بێ ئەوەی سەری زیاد بەرزکاتەوە، بەو قەدەرەی کە دەستی بگاتە ئەژنۆی، ئەمە ئەقل قەدەر ڕکوع. ئەمجا ئیشەڵا بۆ ناوبڕێک و دێنەوە باسی ئیشەڵا باسی ئەرکانەکانی دیکە ئەکەین و باسی بەڵگەی ڕکوعیش ئەکەین. وبارك الله لي ولكم أجمعين. بارك الله خوي.